کە لە درێژەی کار و چاالکیەکانی ڕێکخراوی زارێ وۆرکشۆپێک بە ناونیشانی پەروەردەکردنی چاو ڕێکەخات کە پەروەردەکردنی چاو بۆ فیلمساز هەروەها وێنەساز تورەج ئەسڵانی کە بە ڕەچەڵەک کوردە و هەروەها یەکێکە لە ناودارترین و باشترین بەڕێوبەرانی وێنەگرتن سینەماتۆگرافەر و هەروەها دروستکەرانی فیلم جا ئەم کەسایەتیە پێشتر با بڵێین لە کاری وێنەگرتنا کاری لەگەڵ باشترین دەرهێنەرانی وەکو بەهمەن قوبادیە کردووە و دواتریش ڕێچکەکەی خۆی گۆڕیەوە بۆ دەرهێنانی فیلم و چەندین فیلمی باشی بەرهەمهێنان بەرهەم هێناوە لەوانە فیلمی سینەمایی حەوا کە توانیویەتی لەنێو فێستیڤاڵە جیهانیەکان ناوبانگێکی باش بەدەست بهێنێت جا ئێمە ئەمڕۆ دووبارە لەگەڵ یەکێک لە باشترین سینەماتۆگرافەرەکانین کە ئەویش خەیبەر ڕەفیقە گفتوگۆکەین سەبارەت بە ئەو workshop ەی کە ئەنجامیان کاک خەیبەر بەخێربێی بۆ ستۆدیۆی کوردسات مەگەزین و سڵاو لەبێت. سپاس سڵاو لێوەش. زۆر سپاس بۆ تۆ. باش سپاس. ئێوارەی تۆش باش بێت. پەروەردەکردنی چاو پەروەردەی چاوی کێ کات و بۆ کێ بێت ئەم workshop ە؟ بەڵێ سپاس بۆ ئێوە سپاس بۆی کە بتوانین لێرەوە دەنگمان بگەێنین بە هەموو ئەو گەنجانە و بە هەموو ئەو فێرخوازانەی کە ئەیانەوێت چاویان گرنگی پێ بەن و بتوانن هەنگاوێکی باش لە فێربوونی سینەماتۆگراف ببڕن و بتوان لە داهاتوە خزمەت بە سینەمای وڵاتەکەمان بکەن. ئەوەی ڕاستی بێ سینەما تەنها بینین نییە. تەنها وێنەگرتن نییە بەڵکو قسەکردنێکە لە ڕێگەی بینینەوە کە تۆ چیرۆک بگێڕیتەوە پێی و خۆشبەختانە وەک هەموو چالاکیەکانی تری ڕێکخراوی زارێ هەستاوین بە دروستکردنی ئەم workshop ە بە ئامادەکردنی ئەم workshop ە لەگەڵ یەکێک لە باشترین سینەماکارە کوردەکانی خۆمان کە یەکێکە لە سینەماتۆگرافە زۆر باشەکان و خۆ زۆر بە جوانی باسی کرد کە کەسێکی چۆنە خاوەنی دەیان خەڵاتە و ئەزموونێکی زۆر باشی هەیە ئەمەش پێمان وایە دەرفەتێکی باشە بۆ ئێمە کە کەسێک لە زمانی خۆمان لە خەڵکی خۆمان بتوانێت گەنجەکانی خۆمان فێر بکات و ئەزموونەکانی خۆی بە گەنجەکانی ئێمە بڵێ بۆ ئەوەی فێری بینینیان بکات لە سینەما نەک فێری وێنەگرتنیان بکات بە تەنها. بەڵێ کاک خەیبەر کۆمەڵێک هەلومەرج هەیە بێگومان بۆ بەشداری کردن لە نێو ئەم workshop ەیا ئەو هەلومەرجانە چین؟ واتە ئەم workshop ە تەنها بۆ ئەو کەسانە بێت کە لەو بوارەیان یاخود بۆ ئەو کەسانەشن کە خوازیارن بۆ فێربوون؟ ڕاستی ئەم workshop ێمە هەوڵمان ناوە لەبەر کاتەکەی کاتێکی پێنج ڕۆژە هەوڵمان ناوە ئەو گەنجانە زیاتر دەرفەتیان بدرێتێ کە ئەزمونیان هەبووە لە سەرو مام ناوەندەوەن بۆی بتوانن کەواتە کەسێک کە ئەگاتە سەر و مام ناوەند لە پیشەکەی خۆیان کەواتە پیشەگەرە و ئەوێت لەسەر ئیشەکەی بمێنێتەوە بۆی دەرفەت بۆ ئەم کەسانە زیاترە کە بتوانن باشتر فێر ببن، باشتر ئیشەکەی خۆیان خۆش بوێت و توانایەکی باشیان بۆ دروست ببێت کە لە داهاتووا بتوانن کاری باش بکەن و سوودمەند بن لە تواناکانی مامۆستا تورەچ. کاک خەیبەر ژمارەی بەشداربووان زۆر کەمە و تەنها پانزە کەس وەرەگیرێ لە نێو ئەم workshop ەیە. بە دەنگەوە هاتنی فێرخوازان تاوەکو ئێستا چۆن بوو بۆ workshop ەکە؟ و بۆچی ئەو ژمارە کەمە؟ بەڵێ لە ڕاستی ئەمەوێ بڵێم کە ئێمە چەند لایەنێکمان بیر لێ کردوێتەوە باشە و ئەمێ ئەوە بڵێم کە فێرخوازێکی زۆر پەیوەندیان کردەوە فۆرمەکەیان پڕ کردوێتەوە ئەمەش تۆزێک بیرکردنەوەی لای ئەمە ئاڵۆزتر کردووە بەڕاستی بەڵام پێمان باشە ئێمە پ سینەماتۆگراف بۆ ئێستەی ئێمە بۆ ئێستەی سینەمای کوردستان ڕێژەیەکی زۆر باشە و ئەبینین بەرهەمەکانمان ئەوەنە زۆر نین کە بەڕاستی ئێمە پێویست بکات سە سینەماتۆگراف یاخود ئەوە نەمانە بێت کە ئامادە بێ بۆ ئیشکردن و هەش بێت باشە ینی زۆر زۆر باشە بەڵام ئێمە ویستومانە لەم کاتەیە لەم پێنج ڕۆژەیە ئەو کەسانە سوودمەند ببن کە بەڕاستی لەناو ئیشان یاخود گرنگی بە ئیشەکەی خۆیان نێن و ژیانی خۆیان بۆ ئەم ئیشە تەرخان کردووە پێمان خۆشە هەموو کەس سوودمەند ببێ بەڕاستی و بە بەشداریش بێت لە workshop ەکە بۆی لایەنی کەم حەزی بۆ دروست ببێت کە سینەماتۆگراف چییە و لە داهاتووە هەوڵبات ئەو ڕێگەیە بگرێتە بەر بەڵام لەوانەیە دەرفەتەکە کەمتر بێت لەم workshop ە وەکو وتم ئەتوانین ئەو کەسانە بن کە ئەزموونیان هەیە و خۆیان لەناو ئیشەکەیان بۆی باشتر خێراتر ئیسفادە لەم پێنج ڕۆژە بکەن چونکە بەڕاستی ئێمە کەسانێک بێنین کە خاوەنی چەند short فیلمێک بێت یاخود خاوەنی چەند فیلمێکی دیکۆمێنتەری بێت ئەزمونیە بێت بزانێت چۆن تەعامل لەگەڵ چیرۆکەکات بە کامێرە بزانێت چۆن لە دەرهێنەرەکان تێ ئەگات چۆن وێنە ئەگرێت لەسەر set ئەم پێنج ڕۆژە. وەک وابێ مانگێک بێ بۆ ئەو کەسە بەڵام کەسێک بێنین ئەگەر ئەزموونی کەم بێت ئەم پێنج ڕۆژە لەوانەیە هەر تێنەگا پڕۆسەی بینینەکە جارێ ئەو خەیاڵی لایەوە بێ setting ی کامێرە چییە lens چییە ینی ئەم پڕۆسانە لایەنێکی تری تەکنیکین ئەمە تۆزێک ئاڵۆزە بێت بۆ ئێمە خۆشبەختانە ئێمە جامیعەمان هەیە لێرە ئەو کە ینی ئەتوان لە ڕێگەی ئەوە زیاتر ئەم شتە سەرەتاییانە کە هەبێ وەکو تەکنیکی فێر ببن بەڵام ئەمەی کە هەستە ئەمەی تر ئەو هەستەیە کە چۆن تۆ بتانی بە کامێرە قسە لەگەڵ ینی کامێرە ببێ بە قسەکردن لە ناو چیرۆکە بیگێڕێتەوە بە جوانی بیگێڕێتەوە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بۆ ئێمە بۆیە دەرفەتەکە پانزە کەس بەڕای ئێمە لە ئێستایا زۆر زۆر گونجاوە هیوادارین بتوانین لە داهاتوە گەنجی تر و مامۆستای کە و هەر مامۆستا تورەج خۆی دەرفەتیە بێ سینەماتۆگراف خۆشەویست کات لای ئەو کەسانەی کە خوازیارن ببن بە سینەماتۆگراف خوازیارن بێنە ناو ئەو بەشەوە. کەواتە ئەوەی کە پەیوەندیان بەێوە کردووە هەلومەرجەکان بەو شێوەیە کە ئەبێ سینەماتۆگرافەر بن و خەڵکێکی زۆریش پەیوەندیان کردووە بۆی کە بەشدار بن لە نێو وۆرکشۆپەکە ئەوانەی کە بەشدارە بن لە نێو وۆرکشۆپەکە یاخود پەیوەندیان بە ئێوە کردووە تەنها لە نێو خۆی سلێمانیا بووە یاخود لە دەرەوەی کوردستانیش یاخود لە دەرەوەی با بڵێین سلێمانیش بەشداریان کردووە و پەیوەندیان بە ئێوە کردووە؟ ڕاستی ئێمە فۆرمەکانی social media مان مەحدود نییە بڵێین تەنها لە ناو شاری سلێمانی ئێمە active ین و خەڵکەمان ناسێ لە هەموو شوێنێکی دنیا توانی تۆ ئەم وێبسایتە یاخود ئەم پلاتفۆرمانەی زارێ ببینی ئەم page انەی زارێ بینی لەبەرەوە بەڵێ لە هەولێرەوە پەیوەندی کراوە لە چەند شوێنێکیکەوە پەیوەندی کراوە بەڵام ئەوەیە تر وەک وتم دەرفەتەکە هەر پانزە کەسەی تر هیوادارین هی هەموو شارەکانیشی تیابێت و بەپێی ئەو یاسایی کە دانراوە بەپێی ئەو توانایی کە لە ئێستا ئێمە هەمانە بۆ workshop ەکە چکە بەڕاستی هێنانی کەسێکی وەکو مامۆسا تورەج و ڕێکخستنی ئەو workshop ە کارێکی ئاسان نییە. بەپێی یاساکان ئەوەی کە کە دانراوە بەپێی بنەماکانی workshop ەکە ئەوەی کە دانراوە ئێمە بتوانین هاوکاری ئەو کەسانەیش بن کە لە دەرەوەی شارن بۆ نا بە خۆشحاڵیە زانین ینی لە دهۆکەوە بێ لە هەولێرەوە بێ لە گرنگ کورد بێت. کەواتە کاک خەیبەر بە دەنگەوە هاتنی سینەماتۆگرافەر تورەج ئەسڵان خۆی چۆن بوو بۆ ئەم workshop ە؟ بە خۆشحاڵیەوە ئێمە پەیوەندیەکی باشمان لەگەڵ کاک تورەج هەیە و جێگەی شانازی و دڵخۆشیە بۆ ئێمە کە ینی بە لە خۆبوردیەوە هاتووەتە ناو پرۆسەکەەوە ینی بە شێوەیەک هاتووە کە لەوانەیە تورەجی ئەسلانی بەهۆی کارەکانیەوە بەهۆی ئیشەکانیەوە ناوێکی گەورەیە و بە شانازیەوە کەوایە بەڵام هەنێ جار باسکردنی بۆ ئەوەی بێتە ناو پرۆژەیەکەوە خەڵک لە شوێنێکیکەوە حەزەر بکات بڵێمە کەسێکی international ە کەشێک کەسێک کە لە ڕۆژەڵاتی ناوەڕاستە بەناوبانگە و دەیان ئیشی گەورەی هەیە لەوانەیە ئەمە هەر قسەکردنێک لەگەڵی کولفەیەکی زۆر بێت بەڵام خۆشبەختانە بۆ ئەم کارەی کە ئەو تاقەی پێیەتی ئەو توانایی پێیەتی بیا بە گەنجەکان لە کوردستانا زۆر یانی زۆر بە دڵێکی کراوەوە هاتووەتە ناوە بە خۆشحاڵیەوە قبوڵی کردووە کە ئەوەی لە توانایە بێت لەو پێنج ڕۆژایە بە گەنجەکانی بڵێ و مش سپاسیەکەین بەڕاستی بە ناوی خۆمان و بە ناوی هەموو ئەو بەشداربووانیش کە بەشدارە من لە دەستت خۆش بێت کاک خەیبەر جا ئەم workshop انە کاتێک کە ئەکرێنە وەکو با بڵێن وەکو ئیمتیحانێکی مەکتەب وایە تۆ کاتێک کۆمەڵێک شت فێرە بێ بێگومان ئەبێت دواتر لێپرسینەوە هەبێ بۆی کە بزانی چی فێر بووی ئەم workshop ە شتێکی لەو جۆرەی تیا بێت کە بزانن لە کۆتاییەکەیا فێرخوازان چ شتێک فێربوون لە نێو workshop ەیە. بەڵێ بە دڵنیایی ئەوەی کە هەبێت ئەمە مەتوانین بە ڕێگەیەکی کە باسی هونەر بکەین یانی هونەر لە شوێنێکە حەزە کەسێک کە حەزی هەبێت جیاوازە وەک لەوەی هەست بکات ئەم شتە ئیجبارە لەسەری لەبەرەوە کاتێ تۆ حەزی بۆ شتێکە بێت بچووکترین زانیاری ئەو شتە وەرەگریت بچووکترین زانیاری ئەو شتە لەناو تۆ ئەمێنێتەوە لەبەرەوە پێم وایە پێویست بە وەکو ئەوەی پێویست بکات تۆ ئەم کەسانە تاقی بکرێنەوە کە ئایا فێربوون یاخود نا ئەمە کارێکی وانە بەڵام شتێکی کە هەیە لەناو پرۆسەکە پێوتێ پراکتیک باشە کاتێک ئێمە کاک تورەج ڕۆژەکانی وا لێ کردووە کە ڕۆژێک تیۆری بێت و چوار ڕۆژەکەی کە بە چڕی پراکتیک بێت لە کاتی پراکتیکردنا کاتێک کە با بڵێین لە غروبێکە یاخود لە ناو شوێنێکی هەندەسی کوردیە کەلتوری کوردیە کاتێک کە وێنە ئەگیرێت خۆرێک لە پەنجەرەیەکەوە بێتە ژوورەوە چۆن تەعامولی لەگەڵ بکەی چۆن ئەم frame ە بە کوردی بکەی چۆن ئەم frame ە باش ئیشی لەسەر بکەی ئەمە بەهۆی ئەزموونەکانی کاک تورەجەوە توانیویەتی چەندین جار. زار بەرەم حاڵەتانە بکەوێت بەزانێ منێکی سینەماتۆگراف chance ی ئەو شتەم نەبێت ئەمە توانێت بە خێرایی ئەم شتە بە ئێمە بگەیەنێت لەبەرئەوە direct لەوێ ئەم کەسانە تەجروبەی ئەم بیرکردنەوانە ئەکەن تەجروبەی ئەم جوانیە ئەکەن کە چۆن لە ناو سینەماتۆگرافیا بەکاری بێن و هەستەکە وەربگرن لە سینەماتۆگرافی نەک تەنها وێنە بگرن و بتوانن ئەتمۆسفێر و دیزاین و دیکۆر و کەش و هەواکە بخەنە خزمەتی ستۆریەکەوە یانی مەرج نییە تۆ وێنەگرە بێ فێری ئەو هەستە ببێت مەرج نییە کە تۆ سینێکی هەیە ئەم سینە توانی لە ئێوارەیە جوانتر ئیحساسەکە دروست بکەی نابێ بیخەیتە نیوەڕۆ بۆ نمونە ئەبێ فێری ئەم هەستە ببن کە لە ئێوارەیە ئەتمۆسفێرەکە یاخود mood ی ئیشەکە چەند لە خزمەتی ئەو سینەی ئەوایە. پێم وایە کاک تورەج ئەم زانیاریە گرنگانە کە لە ڕاستیا من ناتوانم زانیاریەکانی بڵێم هەتاوەکو خۆی بە تەلەبەکان ئەڵێ چونکە شتەکان تایبەتن لای خۆیەتی ئەوەی کە هەبێت هەستی سینەماتۆگرافیە بەڵێ. چۆن هەستی پێ بکەیت لە ناو چیرۆکە. کاک خەیبەر خۆش یەکێکی لە باشترین زۆر سینەماتۆگرافەرە سپاس کوردەکان زۆر کاتێک سپاس. کە ناوی تۆ یانی مەحاڵە نەزانین کە خەیبەر ڕەفیق کێیە زۆر چۆن سپاس. بوو خۆش لە نێو وۆرکشۆپەکەیا نەبوویتە مامۆستایەک و بە هەمان شێوە دەرس بە فێرخوازەکان بڵێیتەوە؟ بەڵێ وەڵاهی تۆش تەجروبەیەکی باشە هەیە بێگومان. بە خۆشحاڵیەوە ئێمە هەر وەکو وۆرکشۆپێک و چالاکیەکی ڕێکخراوی زارێ لە چەند مانگ لەمەو پێش ئێمە وۆرکشۆپێکمان کردەوە لە هەولێر لەگەڵ زانکۆی سەلاحەدینە ئەوەیش feedback ێکی باشی هەبوو کە پێم وایە شاهیدیەوە بن مامۆستاکان و فێرخوازەکان لەوێ پێیان باش بوو کە هەنگاوێکی زۆر باشە بەڵام کاک تورەچ ئەزمونێکی زۆر زۆر زیاتری لە من هەیە و توانیوەتی چەندین فیلمی بەناوبانگ دروست بکات لەگەڵ دەرهێنەرە گەورەکان و من نەک وەک ئەوەیەک مامۆستایەک ناوەرک شۆبەکە پێم خۆشە بوو خوێنکارێک بم کە بتوانم لەوێ سوودمەند بم لێی وەکو خوێنکارەکانی کە بەڵام کە بیرمان کردەوە چۆن بتوانین ئێمە لێرە هاوکاری ئەو بین یعنی کەمێک لە قورسیەکان لەسەر ئەو سوک بکەینەوە کە یارمەتیدەری بین فلتەرەکانی بۆ ڕێخین بە بەرنمەکانی بۆ ڕێبخین تاوەکو یەتە ئێرە لەبەرەوە بە خۆشحاڵیەوە کە من وەکو سەرپەرشتیارێک بۆ وۆرکشۆپەکە هەتاوەکو ئەوەی کە کاک تورەچ خۆی دەست پێکات وێتە ئێرە ستارت پێکات من لێرە بم بۆ ڕێخستنی شتەکانی کە بە بەردەوامی پەیوەندیمان هەیە بەیەکەوە کە ڕێگاکان چۆن باش بکەین. ئەمەش بۆ من هەر چالاکیەکی زۆر باشە بەس هیوادارم دەرفەتی ئەوە مەبێ کە بتوانم لە وۆرکشۆپەکە خۆشم سوودمەند بمەوە شەرەفێکی گەورە بێت بۆ من. دەستت خۆش بێ کاک خەیبەر. کەواتە ڕێکخراوی زارێ هەمیشە پڕە لە کار و چالاکی و هەمیشە ئێمەش لە بەرنامەکانا باسمان کردووە و خۆشتان میوان بوون پێشتر. کار و پڕۆژە و داهاتووی ڕێکخراوی زارە چی ئەبێت؟ ئێستا نەڵێ ئەبێ لە خاتوو ئیڤان پرسین چکە مایکمان بۆ نەبەستەوە ئەویش وا لەویاوە سەرمانەکە. ڕاستی خۆشبەختانە کە زارێ دامەزراوە وەک وەگەمیشەوەمان و تۆ ڕێکخراوێکی قازانجەویستە ڕێکخراوێکە کە کار کار ئەکات بۆی کە بتوانێت لە ڕێگەی هونەرەوە گەنج فێر بکات لە ڕێگەی هونەرەوە هەنێک قسە و باسی ناو کۆمەڵگە هەیە لە ڕێگەی هونەرەوە پیشانی بات ڕێگەیەکی بۆ بدۆزێتەوە ینی ئاشنا بێت بە خەڵک لەبەرەوە بە بەردەوامی تیمێکی professional لە ڕێکخراوی زارێ هەیە کە بیر لە کار و چالاکیەکەن و بیر لەو چالاکیە گرنگانە ئەکەنەوە کە بتوان لە ڕێگەی هونەرەوە پیشانی بن و زارێ هەمووان نەزانین خاوەنی یەکێک لە هەرچەنە خولی یەکەمی کراوە وردە وردە هەنگاوەنرێ بەرەو خولی دووەم خاوەنی فۆڕومە فۆڕومی زارەیە کە ئەوەیش یەکێکە لەو چالاکیە گەورانەی کە گەنجان ئیسفادەی لێ ئەکەن و خۆشبەختانە ئێستا ئەو گەنجانەی کە ساڵی پار سیناریۆکانیان لەگەڵ مامۆستاکانە چاک کردو و باشیان کردو ئێستا حالیەن لە production ان production ی هەندێکیان تەواو بوو هەندێکیش لە pre production و ئامادەکاریە کە لە مانگی پێنجا production ەکان تەواو بێت و چالاکیەکان بەردەوامن بە شێوەی support کردن بە شێوەی چالاکی بەردەوام وەگەمانەیە ئەم وۆرک شۆپانە فۆڕومەی تر ساڵی ژەر بەشی ئەو جۆرە چالاکیانە کا زۆرم بۆ دەستان خۆش بێت هەر بەردەوام بن سەرکەوتوو بن زۆر خۆشحاڵ بن کەمڕۆ لەگەڵمانە بووی کاک خەیبەر زۆر زۆر سپاس دووبارە سپاس بۆ تۆ ئازیزان.